ئای لە ماڵێ نایەتە دەر، دیتنی بە سوتفەیە، هەزار ماشەڵا جوانە، یەکجار جوان و توحفەیە، سەیری ئەو دەم و لووتەی دەڵێی کۆتری ولفەیە، دڵی شێت و دێوانم شەیدای ئەو دوو زولفەیە، چەند خۆشە بە حەڵاڵی دابنیشین لەو غورفەیە، دابنیشین لەو غورفەیە. ئای پەتی ئەدامی منە جوانە و کەزیە شۆڕەی، دەسەر ناگرم لە باڵای هەتا دەسما و گۆڕەی، لەسەری سوخۆڕایی بۆ لە من دەکا مۆڕەی، هەزار ماشەڵا جوانە بەو بەدی و بەو پانتۆڕەی، خوابکات و ماچم داتێ لەو سەر کوڵمە فسفۆڕەی، هەولێرت لەسەر گێڕم تا دەگاتە بەستۆڕەی، تا دەگاتە بەستۆڕەی. ئای سازوان لە یادی تۆیە ئەگەر غەمبارم پەستم، دەسەڵ ناگرم لە باڵات بەو خوای دەیپەرستم، هەزار خۆزگەم بەو شەوەی پەیمانت لەگەڵ بەستم، سەرت لەسەر سینگم بوو دەستت خست بۆ ناو دەستم، تو دین و تو ئیمانت یاری نەکەی باستم، هەموو شەو لە یادی تۆ تەواو سەرخۆش و مەستم، بەدڵ و ژیان مەجبوری تۆ تێبگە لە مەبەستم، کاردۆ بەریتانی هەر ئەوە خۆشەویستم، بۆ ئەرکان بەریتانیا من پشت بە تۆ دەبەستم، من پشتت پێ دەبەستم. ئایا تاکو لە حەیاتم بەدڵ شێت و شەیداتم، بەزەین بێ بە حاڵم دەمبینی ماتم ماتم، شێتی قەدوم باڵاتم بۆ شێ بچی لە دواتم، شەوانە لە یادی تۆ نەشەم فولە و قەپاتم، هێندەی عاشقی تۆمە بەدڵ و بەجان فیداتم، حەز دەکەم لە پێناوت مردن بێ بە خەڵاتم، باوەڕکە لەم دنیایە تەنیا تۆ یاواتم، کاردۆ بەریتانی فەرقی پێ ناکەم براتم، بۆ ئەرکان بەریتانیا حەز ناکەم کز و ماتم، مادەم عەتەم لێرەبی نەشەم فولە و قەپاتم، بۆ دارە سویدی هاوشۆ بۆ ئێرە هاتم، زەمان تا تۆ لێرەیە بەدڵ و بەجان فیداتم، بەدڵ و بەجان فیداتم. ئای بەین و بەینەڵا جوانی گوڵاڵەی هەر چار وەرزی، دەڵێ عۆری ئاسمانی دابەزیتە سەر ئەرزی، لە عومری منداڵیەوە عاشقم بە باڵای بەرزی، هەرچەند جاری دەیبینم لە شەرمانە دەلەرزی، خۆشارە قەی گەرمی بە لێوان لۆ بمەرزی، کاردۆ بەریتانی هەر بژی بە سەربەرزی، ئەرکان بەریتانی یەکەم مەردی سەر عەرزی، لەبەر دارە سویدی دەیڵێم وەک عەسەن دەرزی، دەیڵێم وەک عەسەن دەرزی. ئای باڵا تو لە نەمامە دڵ بە جوانی سەرسامم، بەبێ چاوی بازی تۆ خۆشی لە من حەرامە، ناوێرم زۆر سەیرت کەم چاوەکانت بەسامە، لە دنیا و لە قیامەتێ تەنیا تۆم مەرامە، عەشق و خۆشەویستی تۆم لە دڵدا بەردەوامە، جوانی وەک تۆم نەدیتیە لەو قەڕنە و لەو عەیامە، بەبێ چاوی بازی تۆ دنیام لەلا بێتامە، ئەو کاتانەی لێت دوورم واز دەکەم تەنیامە، هەست بە بێزاری دەکەم ئەو دڵم بێ ئارامە، ئەوەی تۆی پێ جوان نەبێ شێتە جێ لە نەفامە. دەست هەڵناگرم لە باڵات هەتا لەسەر دنیامە لە نێو دەریای ئیشقی تۆ غەرق بوویمە و خنکامە کاردۆ بەریتانی هەردەم پشت و پەنامە ئەرکان بەریتانی پێی بگا و پەیامە بۆ محەممەدی کارۆیە لە تۆ بێ ئەو سەلامە عەتەم پشتێن فرۆش دانیشتێ لە پەنامە ئەو سویدیە لێرەیە سوکەی مەعمەد ئارامە بۆ جەمال تاتۆیە جێی ڕێز و ئیحترامە ئەوەش سەرۆ فەڕەنسیە و بە هەیبەت و بەسام. ئای جوانە چاوی شانازی بۆچی پێم نابی ڕازی بابانێ با بدوێران لۆها بەیشوە و نازی هەر کاتێ دەدوێنم وا ڕووگرژ و ناسازی هەر کەس وەک سەیاری بی عاسڵ لەوی مرازی سوندم خواردێ دەیهینم بە شەرعی مەلا و قازی لە داوی عشقی ئەو کچەی بەندە نابێن دەربازی تازە کراسم بۆ کڕیوە لای دوکانی بەزازی لە دووری ئەو کچەی پیر بووم دەلەرزم وەک هەزازی کاردۆ بەریتانی دەتریشێنم وەک بازی بۆ ئەڕکان بەریتانیا بژی بە سەرفرازی بۆ محەممەدی کارۆیە دەیڵێم بەبێ جیاوازی کاک ئەیمەن لێرەیە نەیبینم بە بێنازی لە خۆشی ئەو ئەحمەدەی هەر لێت دەدەم فەقازی. ئای لەبەر ئەو بەژنەی دەمرم ڕێکە دەڵێی شمشاڵە لەبەر سەر سینگی دەمرم پڕپڕ لە وردە خاڵە لەبەر ئەو مەمکەی دەمرم خڕا وەک پرتەقاڵە چەندی لە باڵای جوانە و پشتێند و خڕخاڵە ئاگری بەردا لە جەرگم گۆشەی ئەو چاوە کاڵە سێ ڕۆژ دەبێ نەمدیوە تەواو حاڵم بێ حاڵە دەوەرە بم دەرێ ماچێ لەو گەرن و چەنە چاڵە بیست مردیم لە گۆڕێ بی ئەو کچە مەر لە خەیاڵە جوانە تازە دەگاتێ تەمەنی 18 ساڵە بەبێ دوو چاوی جوانی خۆشی و شادی مەحاڵە ڕوخساری دەڵێی مانگە لە ئاسمانی ساماڵە ڕەقەتم پشتێن فرۆش ئەو شۆم لە پاڵە بۆ سەرۆ فەڕەنسیا نەڵێی لێم بێ هەواڵە کاردۆ بەریتانی لە جێگای مام و خاڵە دووبارە بۆ کاردۆیە دەلێی لە بەو شمشاڵە ئەڕکان بەریتانی با نەڵێ ڕەزای تاڵە بۆ محەممەدی کارۆیە و نەوەی ڕۆستەمی زاڵە. ئای لەبەرە و بەژنەت دەمرم ڕێکە وەک عەیزەرانی لەبەر ئەو زولفەت دەمرم ڕەشە ئەوەچی قەترانی زولفی پەخشان پەخشانە ئاڵۆزە لە سەرشانی لەبەر ئەو برۆیەی دەمرم ئەو سەوەچی کەوانی لەبەر ئەو مەمکەی دەمرم خڕاوەشی فنجانی ئاوات و ئارەزوومە ماسکەم سەری کوڵمانی خۆشە لایگەڵی جودبی شەوێ هەتا بەیانی شیام و ئەو قسەی لێکا ڕووی ڕەش بێ وەک شەیتانی هەموو ڕۆژێ دەجاران خۆم دەکەم بە قوربانی دوێنێ چاوم پێی کەوت لە کن و تێکی چۆنیم لەگەڵ کرد پێم گۆ بۆ نیگەرانی وەکی جاران نەماوی ڕەنگ زەرد و پەرێشانی ئەو دانیشتنەی بۆ دەکەین بۆ کاردۆ بەریتانی ئەرکان بەریتانی یادی دەکەم بە جوانی بۆ کاردۆ بۆ ئەرکانیا بژین بە شادومانی تارمایی لێرەیە دوایێ نەڵێی نەیزانی بۆ مەلیشی ئۆمەر بل مەردی و لە مەردەکانی شاد بێ دارە سویدی خۆم دەکەم بە قوربانی بۆ جەمال تاتۆیە بژی بە شادومانی دووبارە بۆ عەتەمیە من دانیشتم شان بە شانی. شێت و دێوانەی کردم یار بەو بەژن و باڵایە لە جوانی وێنەی نییە قابیلی ماشەڵڵایە لەبەر سەر کوڵمەی دەمرم وەگەڵ ماس و تەڵایە سەد خۆزگەم بەو خەناوکەی لە گەردەنی لەیلایە لەبەر جوت مەمکی دەمرم وەک هەناری ساوایە بە ماچی لێوی نەبێ بە هیچ سێبوریم نایە ماچی پیاو نەشایە دەکا وەک گارەق و ڤۆدگایە ئاقا و پێکەنینەکەی هەر دەڵێی مۆسیقایە یاری من قوتابیە خوێندکاری پەیمانگایە ئەوە ماوەی بەینێکە ئاگای لە من نمایە بەختی من هەر خەریکی زنا بووی نستایە ئەسوی دێم بۆ شادی ئەسڵامەتێ دارایە بەختیار بەریتانی یادی لە یاداندایە ئەحمەد بەریتانی سەد بریا لێرە بوایە بۆ دارا بەریتانی دۆستەکی بە وەفایە لەو خوایەی داواکارم شاد بن ئەو سێ برایە ئارکان بەریتانی ئەو کاردۆیە لە دوایە هەر پایەدار بێ محەمەد با نەڵێ ناوم نایە وە محەمەدی کارۆیە وەک بابی بێ هاوتایە مەلیکی ئۆمەر ئەو تارمایە لە دوایە ئەو تارمایە لە دوایە. ئای هەزار خۆزگەم بەو خاڵەی وا لە سەری کوڵمەتە هەمووی لە تا جوانیتە زەرگ و دڵم لە دلەتە شێوەک من تۆی خۆش دەوێ دایمەن بۆت بە حەسرەتە بە قوربانی تۆی دەکەم هەرچی ماڵ و سەروەتە لە دارەی ئەو دنیای کێ وەکو من نیگبەتە من و تۆ لە یەک دوورین بۆ یەک نابین زەحمەتە نازانم بۆ ئەو خەڵکە بە من و تۆ ناڕەحەتە و ئەوەی دوودڵان لێک دەکا هەر قابیلی نەعلەتە جوانی ئەو هەم نەدیتێ و لەناو ئەو مەملەکەتە ماشەڵا یارم جوانە دەڵێی حۆری جەنەتە شەوانە تا سبیانێ بەوای فۆنەی لە خەتە لەگەڵ ڕەفیقەکانی هەر خەریکی سوعبەتە دەڵێم بۆت دێمە ژوانێ تا کەلێن و دەرفەتە جوابی من ناداتەوە دایمە لێم لە هەنجەتە لەبەر چیە نازانم بۆ وا لە من بێمنەتە بۆ سەرۆ فەڕەنسیا چون لە حزوورە و ئەوەتە کاردۆ بەریتانی ئەو دانیشتە تایبەتە ئارکان بەریتانی بەندەی وا لە خزمەتە بۆ محەممەدی کارۆیە وەک بابی بە هەیبەتە جەمال تاتۆ لێرەیە وەک ڕەیس عەشیرەتە بۆ دارە سوید خۆشم دەوێ هەڵبەتە ئەو خوایە لێت بەدوور کا هەرچی بەڵای نەگبەتە شادی کاک عەتەمی خۆشەویستی میللەتە خۆشەویستی میللەتە. ئای لەبەر ئەو بەژنە دەمرم هەڵچوە دەڵێی چنارە لەبەر ئەو کەزگە دەمرم ڕەشە دەڵێی ڕەشمارە لەبەر ئەو چاوە دەمرم چەند لە مەست و خومارە لەبەر سەر کوڵمە دەمرم دەڵێی گوڵی بەهارە ئۆه لەبەر سەر سنگت دەمرم پڕ لە خۆخ و هەنارە ئاوات و ئارەزوومە بۆ شێت ببم بە گوار شێت شەیدە جوانی تۆم ئەو خوایە ئاگادارە بەبێ باڵت ناتوانم چی بکەم چارم ناچارە خۆشترین کاتی ژینمە کاتێک کە تۆم لێ دیارە دەست هەڵناگرم لە باڵات بمەنە پای سێدارە و باڵای تۆ بۆ من نەبی جێدێڵم ئەو هەوارە کە دوورم لە چاوی تۆ ژینم وەک ژەهری مارە دەنێرمە خوازبێنی تۆ سیم خزم و کەس و کارە گەردێک هەن بۆ شاد بن چاوم کاکە بێدارە بۆ بێدار گەردیە دەمێنێ ئەوی سمۆ یۆنان بۆ من جێی ئیفتیخارە بۆ سمۆ یۆنان لە جێگای مام و خارە دارا بەریتانی گەورەیە و گەورە دیارە بەریتانیم بۆ شاد بن چاوم کاکە بەختیارە ئەحمەد بەریتانی بۆ تۆی دەڵێم ئەو جارە بۆ تۆی دەڵێم ئەو جارە.